سڵاو هاوڕێیان، هیوادارم باش و تەندروست بن. خۆشحاڵم لە ڤیدیۆیەکی تازە هاتمە لاتان بۆ باسکردنی فیلم و زنجیرەکان. تازەترین زنجیرەی کۆری Squid Game بەشی دوو. دوای ئەو سەرکەوتنە گەورەی کە لە season ی یەکەم بەدەستێنا، ئێستا هەموومان پەرۆشین بزانین ئاخۆ season ی دووەم بامان ئارەستە دەڕات یاخود نێتفلێکس بۆ بەرژەوەندی خۆی بەکاری دێنێت. ئەگە بیرتان بێ وەکو تاڵانی پارە کە بەڕاستی لە کۆتایەکان حەزمان نەدەکرد سێریشی بکەین. بیدایەتیش season ی یەکەم و دووەمی چۆن بوو. دیمەنە گرنگەکان باس دەکەین، ڕای خۆم دەردەبڕم و rating ی خۆم دوای هەر episode ێک دادەنێم. ڤیدیۆکە بە شێوەیەک دادەنین، episode یەکەم سەیر دەکەم، دواتر record، episode ی دووەم دواتر record، تا ئاخیری بەو شێوەیە لێک ڤیدیۆ دادێنین. ئەگەر ئەو ڤیدیۆی تۆزێک تاخیر بوو داوای لێبوردن دەکەین، چونکە بەڕاستی یوتیوب سزای لەسەداناوم. تقریبا تا 10 ڕۆژێک ناتوانم upload بکەم. ئەگەر کێشەکە چارەسەر بوو زوو دایدەنێم، ئەگەر چارەسەریش نەبوو ئەوە تۆزێک تاخیر دەبێت. ڕەنگە تا کاتی بڵاوکردنەوەی زۆربەتان episode ی دووەمتان هەموو بینی بێت. بەڵام بۆچی ئێستا record ەکە دەکەم؟ یەک لەبەرەوەی ڕەنگە چابێ کێشەکە زوو بتوانم upload ی بکەم داینێم لە یوتیوب. دووش ئەگەر چارەسەر نەبوو، بەڵام ئێستا گەر record ی نەکەم بەڕاستی 2 ڕۆژ تاخیر دەبێت. بچێ ناو فەیسبوک هەر ڕۆژێک تاخیرتر تەواوی زنجیرەکە لێ spoil دەبێت. بۆی دوور بووم لەوە من record ی خۆم دەکەم، پاشان ئەگەر لێشم spoil بوو کێشە نابێتن. و پێش ئەوەی دەست بە episode یەکەم کەم هاوڕێیان، حەز دەکەم شتێک ڕوون بکەمەوە. ئەوەی لەو ڤیدیۆی دەیبینی ڕەئی شخصی خۆمە، باشە شخصی خۆم. ڕەنگە تۆ جیاواز بیر بکەیەوە، جیاواز شتەکان ببینی، دیمەنەکان لێک بدەیەوە، شیکردنەوە بۆ کۆی زنجیرەکە بیرکردنەوە جیاواز بێت لە من. بۆیە ئەگەر هەر جیاوازیەکی بیرکردنەوەمان هەبوو دەتوانین لە comment بۆم بنووسی، زۆر زۆر پێخۆشحاڵ دەبم، چونکە بەڕاستی Squid Game ئاماژە زۆر زۆر بەجێ دێڵێت، مەجای بیرکردنەوەی زۆر زۆر تێدایە، وانەی زۆر زۆر جوانی تێدایە. بۆیە ئەگەر لە شتێک هەڵە بووم بۆم ڕاستکەوە، ئەگەر ڕاستیش بووم دەتوانین بە like و subscribe دەستخۆشیمان لێ بکەیت. ئێستش کاتی episode ی یەکەمە، با بچین بۆ episode ی یەکەم. دوای بینینی episode ی یەکەم بەڕاستی دەستپێکێکی جوانیە بوو بۆ دەستپێکردنی وەرزی نوێ. بەلای منەوە شتێکی شاز بوو. بینیمان کارەکتەرە سەرکەوتەکەی season ی یەکەم سیۆنگ خەریکی چییە و ئامادەکاری بۆچی دەکاتن. دوای ئەو پارە زۆرێکە لە دەستێتی بەڕاستی خۆشحاڵ نییە، ئاسوودە نییە. یەکەم دیمەن کە بینیمان لە فرۆکەخانەکەی، پاشان دێتە دەرەوە و ئەو ئامێری شوێنەڵگرێک کە فرۆتمان، دڵنیام فرۆتمان دایناوە لە ناو جەستەی داناوە، دەردێنە و فڕێی دەداتن. وە بینیمان بەشێکی پارەکەی لە گەران بە دوای ساریسمانەکە سەرف دەکا، کە بەڕاستی گەرانێکی جوان، هەم کۆمیدی هەم چێژ بەخش بوو. و شتێکی تر کە دەمێ ئاماژەی پێ بدەم، بەڕاستی دڵم پێخۆش بوو. ئەو پیاوەی کە لە season ی یەکەم ئەگە بە بیرتان بێ سیۆنگ قەرزاری بوو، ئێستا هەمان پیاویان هێناوەتەوە لە season ی دووەم، بەڵام ئیش بۆ سیۆنگ دەکاتن بۆ بەدەستێنانی پارە. سیۆنگ دەیەوێت بەکاری بێنێتن، پارەی پێ بدە بۆی لەگەڕم بە دوای سالیسمانەکەدا یارمەتی بداتن، چونکە هەمومان دەزانین سیۆنگ دڵنیایە سالیسمانەکە بگرێت بە ماسک ڕەشەکە بە فرۆتمانەکە دەگاتن. و خاڵێکی تر بەڕاستی acting ی ڕۆلبینینی سالیسمانەکە perfect بوو، بەڕاستی زۆر معجیبی بووم. ڕۆلێکی یەکجار یەکجار جوانی بینی. و ئەو یاری کە بۆ کۆتایی ئەو episode ە دەیان نابوو ڕۆلێتی ڕووسی، بەڕاستی یاریەکی ترسناک بوو، بەڵام چێژ بەخش بوو. بەڵام کە دەماچەکە دادنێ یەک فیشەکی تێدەکەی، سەرتا من دەیتەقێنم، دواتر تۆ گولەکە لە کامە لایە بتەقێ دەمری، finish. یاریەکی ترسناکە، کە خۆمان بخێنە ئەو حاڵەتەوە ترسناکە. لە کۆتایی ئەو episode ە هاوڕێیان بەر لەوەی کە سالیسمان تاقەکە بکات و بمرێ، یعنی کە دڵنیا بوو ئەگەر دوگمەکە داگرێ تەواو پەلاپیتیکەکە داگرێ دەمرێتن. ئەگەر لەو حاڵەتە بەس دیمەنەکە ڕابگرن کە دەرێنەر لەو کاتەدا وانەیەکی سایکۆلۆژی و دەرونی بەڕاستی نیشانمان دەداتن. لەو کاتەدا ئەگەر دیمەنەکە ڕابگەین و وێنەکە بکەینە دوو بەش، دەموچاوی سالیسمانەکە پێش ئەوەی گولەکە بتەقێنێ، لای ڕاستی هەستی خۆ بە گەورەزانی و دەسەڵات و بەهێزی نیشان دەدات، بەڵام لای چەپی. هەستی بێ ئومێد بوون و بێهێزی و مردن نیشان دەداتن کە بەڕاستی عەجیب بوو، بەڕاستی perfect بوو، جوانترین دیمەن بوو لە بەرچاوم لا ناچێ. ئافەرین سالیسمانەکە وەک گوتم بەڕاستی ڕۆلەکی بینی زۆر زۆر شاز بوو. وە rating م بۆ episode ی یەکەم 8.4 لە 10. دەستپێکێکی جوانی هەبوو. ئێستاش episode ی دووەم. episode ی دووەم بەلای منەوە episode ی گۆڕانکاری کەسایەتی سیۆنگ لە نێوان بەشی یەکەم و بەشی دووەم، لە کەسایەتێکی نەرم بۆ کەسایەتێکی ڕق. ئەو سیۆنگێک کە لە season ی یەکەم ناسیمان کەسایەتێک بوو میرەبان بوو، نەرم بوو، یارمەتی چوار دەورەکەی دەدا، خەمی هاوڕێکانی بوو. بەڵام لەم episode ە لە season ی دووەم بەگشتی، episode ی دووەم بە تایبەتی، کەسایەتەکەی گۆڕانکاریی گەورەی بەسەردا هاتووە. کەسایەتێکی ڕق، تاریک، هەموو ئامانجی ئەوەیە بە دوای سالیسمانەکەدا بگەڕێ بۆ ئەوی بگاتە دوورگەکە و ئەو کەسانی ئەوێندەر لە ناو ببا کە وایان کرد بۆ قۆناغە ناخۆشەدا تێپەبڕێت و ئەو دەوڵەمەندانە لە ناو ببات کە سەرپەرشتیار یاریەکەن، ئەوەی کە پارە دەخەنە ناو یاریەکەوە و ماسک ڕەشەکە بە تایبەت لە ناو ببا کە سەرۆکی یاریەکەیە. ئەو گۆڕانکاریانە بووە بە ئاسان ڕووی نەداوە هاوڕیان. ئەگەر خۆمان بخەینە شوێنی سیۆنگ ڕەنگە هەریەکێکمان خراپتر بین، چونکە ئەو شەش یاریە کە لە season ی یەکەم بینیمان بەڕاستی کەسایەتی هەر کەسێک دەگۆڕێ، چونکە تۆ هاوڕێ لەوێ بێ لە بەرچاوت دەمرێ، تۆ لەوێندەر هاوڕێ پێدا دەکەی لە بەرچاوت دەمرێ، ئینسان لە پێشچاوت بە ئاسانی دەکوژرێ. ئەوان چون بۆ یاریەکی منداڵانە، بەڵام یەک کەس قوتاری بوو ئەویش کە سیۆنگ بوو. ئێ بەڕاستی دەروونی تێک دەچێت. هەرچەندە من باوەڕ ناکەم سروشتی سیۆنگ بە تەواتی بگۆڕێ، بەڵام تا ئەو کاتێک دەگاتە ئامانجەکەی کە گرتنی ماسک ڕەشەکە و یان کوشتنیەتی یان تێکدانی یاریەکەی بە شێوەیەکی یەکجارەکی، تا ئەو کاتە باوەڕمە کەسێکی ڕق و تاریک بێ. ئەجینا دڵنیام لە کە لە season ەکانی داهاتوو کەسایەتی ڕاستەقینی خۆی بۆ دەگەڕێتەوە. و کارەکتەرێکی تر کە لە episode ە شانی باسی بکەین هووانگە کە دەکا برای سەرۆکی یاریەکە. هوانگ ئێستا لەگەڵ سیۆنگ یەکیان گرتووە، گروپێکیان پێکهێناوە، گروپێکی چەکدار کە سیۆنگ پارەی خەیاڵی لەبەردەستدایە و سەرفی دەکات، تەنیا ئامانجی ئەوەیە دوورگەکە بدۆزێتەوە، بگاتە دوورگەکە. لەگەڵ هوانگ پێکەوەنە ئێستا، کەشتیوانەکەش لەولای لەگەڵ کۆمەڵێک چەکدار کە دەیانەوێ دوورگەکە ببیننەوە و هێرش بکەنە سەر دوورگەکە. هەموو ئامانجیان ئەوەیە. بەڵام شتێک زۆر گوماناوی بۆ هاوڕیان، وانگ بۆچی بە سیۆنجی نەگۆ کە سەرۆکی یاریەکە ماسک ڕەشەکە برایەکەیتی؟ خۆ ئەو کاتێک کە وانگ لە season ی یەکەم سەردانی دوورگەکەی کرد، دوورگەکەی دۆزیەوە، پێشەوەی گولەکەی بەبەرکەوێ ماسک ڕەشەکە کە ماسکەکەی لابرد بینی کە برایەکەی خۆیەتی. بۆچی لە سیۆنگی شاردەوە؟ بە ئەنقەست بوو بێگومان، و دڵنیام ئەوە گومانێکی گەورەی و کە ڕێڕەوی زۆر شت دەگۆڕێ، چ لە ئەڵقەکانی داهاتوو چ لە season ی سێم، چونکە دەبوایە پێی بڵێ. ئەوە گومانێکی گەورە بوو لای من، نازانم هۆکارەکەشی چ بوو بەڕاستی. چاوەڕێ دەکەین لە episode ەکانی تر بۆمان بەدەرکەوێت. ئەو episode ە شتێکی وانە بوو، تەنیا گۆڕانکاری کەسایەتیمان بینی و ئەو گروپە چەکدارە پێکهێنرا، هەر ئەوەندە. episode ێکی لاواز بوو بە بڕوای من، episode ێکی ئەوەندە زەخم نەبوو، چاوەڕوانی باشترم لێ دەکرد. rating ی من بۆ episode ە 6.5 بۆ 7ە، با 7 بێ بۆ ئەو سی episode ە. هیوادارم episode ەکانی تر لە شانی لە چاوەڕوانەکانی ئێمەدا بێ. با بزانین چی ڕوودەدا episode ی سێم. دوای بینینی episode ی سێم، episode ێکی خۆش بوو، شتی جیاوازمان بینی، surprise مان بینی، شتی ناخۆشمان بینی. لە چیەوە دەست پێ بکەم نازانم. سەرەتا ئەو گروپەی کە سیۆنگ لە دوای خۆی بەجێش بوو بە سەرکردایەتی هوانگ، گروپە چەکدارەکە بۆ شوێنی. سیۆنگ بکەون و دورگەکە بدۆزنەوە هێرش بکەن، بەڵام کەوتنە تەڵەوە، تەڵەیەکی زۆر ئاسان کە لەناو فیلم و زنجیرەکان زۆر ئەو شتە دەبینین. پێشبینی کرابوو، چونکە بەڕاستی ئەوانەی یاریەکە بەڕێوە دەبەن چەند هەنگاوێک لە پێش سیۆنگ و گروپەکەی وین، بۆیەوە باسانی دوورگەکە نابینرێتەوە. دوو دووبارە کارەکتەرێکی خۆبەزلزان و ناشیرن و خۆپەرستمان بۆ پەیدا بوو، ئەویش ئەو ڕاپەرە بوو کە ناوی لە خۆی نابوو سانۆس، ماوەی مادەی هۆشبەر بەکاردێنێتن، کارەکتەرێکی ناشیرین ئەو بەڕێزە. دڵنیام هەمووتان ڕقتان لێ بوو، من لێستاوە چاوەڕێی مردنی دەکەم، بەس مردنێکی خۆش. دڵنیام دووسێ یاری یەکەم زۆر زەحمەتە بمرێتن، چکانە دێڵنەوە تا کۆتایەکان بۆ ئەزیەتی یاریکەران بدەن، خۆپەرستی خۆیان و لوتبەرزی خۆیان بەدەر بێخن. وەک بینیشمان لە یاری یەکەم هۆکار بوو بۆی چەند یاریزانێک بمرن. خاڵێکی تر بابەتی دەنگدانەکە بوو کە چوار خاڵ بوو. خاڵی چوارەم بەڕاستی surprise بوو، چونکە ئەگەر بەبیرتان بێ لە season ی یەکەم ئەگەر هەڵە نەبووم یەک جار دەنگدان کرا، بەڵام بە گوێرەی خاڵی چوارەم دەڵێ دوای هەر یاریەک یاریزانە براوەکان بۆیان هەیە دەنگدان بکەن ئایا یاری داهاتوو بکەن یاخود یاریەکە ڕاوەستێت و ئەو پارەی کە خرکراوەتەوە دابەشی کەم بەسەر یاریزانە براوەکان و بڕۆنەوە ماڵەوە. بەڵام ئەوە بەردەوام دەبێ بەڕاستی نازانم. هەرچەندە یاریەکە وەکو season ی یەکەم بە گوێرەی خۆیان دەبێت دادپەروەر بێ، با ببینین و زیاتر بزانین. وە خاڵێکی تر یاریەکە بوو، یاری یەکەم کرا، هەمان یاری season ی ڕابردوو، هەمان یاری یەکەمی season ی ڕابردوو، بەڵام جیاوازیەکە ئەوە بوو ئەم جارە سیۆنگ کۆنترۆل یاریەکەی کرد بوو، ڕابەر بوو، ئەو لە پێشەوە بوو، خۆی کرد بۆ سەرکردە بۆی کەمترین یاریزان، هیچ یاریزانێک نییە، هەموو مردن هەر هەیە، بەڵام کەمترین یاریزان بمرێت. ئەوە بوو هاوری دەکرد بەسەر یاریزانەکان و ئاگداری دەکردنەوە لە شێوازی یاریەکە و شێوازی تێپەڕاندنی بەرە پێشچوونەکە. سەرەتا تۆزەک ڕقیان لێ بوو، باوەڕیان پێ نەدەکرد، بەڵام لەگەڵ یەک دوو مردنی یەکەم هەندێک خۆنەویستانە بە دوای کەتن، هەندێکیش لە ترسان، هەندێکیشیان چاریان نەبوو، زانیان ڕاستە بەگوێیان کرد. ئەو لەختەی ئاخیری کە یاریزانەکە بریندار بوو و سیۆنگ دووبارە گەڕاوە ناو یاریەکە و قوتاری کرد، بەڵام ژمارە 11ی پاسەوانەکان جلپەمبەکان ئەو کچەیە بەڕاستی گومانم زۆر زۆر لەسەری هەیە. یاریزانەکە نەمر بوو، بەڵام خۆی دڵنیا کردو بە گولەی دوم تەواو کوشتی. بۆ نازانین، هیچ شتێکمان لێ ڕوون نییە، دەبێت چاوەڕێ بکەین لە episode ەکانی داهاتویان episode ی سێم بەڕاستی زۆر شت ڕوون دەبێتەوە. وە خاڵێکی تر چی بوو لێم تێکەڵ نەبێ، بەڕاستی خۆ دەرخستنی سیۆنگ خۆی ئاشکرا کرد زۆر زۆر زوو بوو، نازانم بە بڕای من کاتەکەی زۆر زۆر بوو، چونکە دوژمنێکی زۆر دوژمنێکی زۆری بەخۆی پەیدا کرد کۆمەلەکیش بوونە دۆستی لە بە مەسلحەت، چونکە ئەگەوە براوە یاری یاریەکانی ساڵانی ڕابردوو بێ بێگومان دەزانێ یاری داهاتوو چییە، یاریەکانی داهاتوو چییە، کەواتە دەتوانانی یارمەتیمان بدە. هەندێکیشیان نا بەڕاستی دژی بوون، حەقی خۆشیان بوو، چونکە هەندێکیان دەیان گوت ئەو پارە خیاڵت بەدەستێنەوە بۆ گەڕایەوە، دیارە تۆ جاسوسی وانە، ئەو گومانانە هەر دروست دەبێت. بۆیە خۆ ئاشکراکردنی لەم کاتەدا بە بڕوای من زوو بوو، دەبایە لە کاتێکی تر و بە شێوازێکی باشتر بێ. وە surprise ی گەورەی ئەو episode ە ژمارە یەک ماسک ڕەشەکە، ئێستا هەموو دەڵێن بۆ یاری یەکەم دیار نەبوو، باوەڕکەن یاری یەکەم تێدا نەبوو، دووبارەشم نەکردەوە، چونکە خۆشەویسترین ئەکتەری کۆریە بەلای منەوە کەمترین دەرکەوتنی هەبا دەمدیت، بەڵام دیار بوو کە یاری یەکەمی بەڕێو دەبرد، یاری یەکەم بەشداری نەکرد. surprise بوو، بەڕاستی surprise ێکی زۆر خۆش بوو. ئەگە خراپەکاری یاریەکەش بێ من نازانم ئەو کارەکتەرم خۆش دەوێتن، بەڕاستی کەیفم پێ دێ. دڵنیام لەگەر سیۆنگ زیاتر هەوڵدەدا لە سیۆنگ نزیک بێتەوە، هەرچەندە بەهۆی دەنگی ئەو. لە کاتێکی زۆر جوان دەریانی هێخست بۆی کۆتا دەنجیان دایە و وای کرد یاریەکە بەردەوام بێ. بەڵام دڵنیام لای سیۆنگ زیاتر نزیک دەبێتەوە، زیاتر دەبنە هاوڕێ تا یاریەکانی کۆتایی. ئەو کاتەی surprise ی زۆر زۆر گەورە دەبینین، چونکە بێگومان رێخەری یاریەکەیە، سەرۆکی یاریەکەیە، ماسک ڕەشەکەیە، بێگومان surprise ی زۆر زۆر گەورە دەبێ و ناشبێ بمرێ. یعنی ئەگەر لەگەر گروپی سیۆنگ بی، سیۆنگش هەتا کۆتایەکان دەمێنێتەوە. ئەوە شتێکی surprise بوو، ئەڵقەیەکی خۆش بوو، چێژم لێبینی، هیوادارم ئێوەش چێژتان لێبینی بێ. rating ی من بۆ ئەو episode ە بەڕاستی 7.5 کەمە، زۆریش کەمە، 8.5ە، 8.5 لە 10. هیوادارم episode ی باشتریش، دڵنیام episode ەکانی تر surprise ی زیاتری تێدا دەبێ، یاریەکان خۆشتر دەبن، مردنی زیاتری تێدا دەبێ. بەداخەوە با چاوەڕێ بووین و بزانین episode ی چوارەم چی دەبێ. با بڕۆین. بەڕاستی دڵخۆش بووم بۆ دیمەنە، ژمارەیەک خۆی خۆشەویست کرد بۆ دیمەنە، زۆر باشی لە سانۆستا پۆرتی شکاندە پێش ئەو هەموو یاریزانە. دیمەنێکی یەکجار یەکجار خۆشەویست بوو. episode ی چوارەممان بینی، ئەو لێدانە شازەی frontman ەکە لە ثانۆسیدا دڵی هەمومانی خۆش کرد، دڵنیام دڵی یەک بەیەکەتانی خۆش کرد. یاری دوم یاریەکی تەواو جیاواز بوو، surprise بوو، هەم بۆ بینەر شتێکی باش بوو یاری جیاواز ببینین، و بۆ سیونجیش بەڕاستی یاریەکی جیاواز بوو، یعنی شۆک بوو، دڵنیام بیر لەوەی کردێتەوە چۆن یاریەکە ببڕێتن. بەڵام من گومانم نییە، چونکە لەگەڵ ژمارەیەکە دڵنیا بن نامرێتن، ئەو ڕێ نادەم بمرێتن بۆ مانایی، چونکە ژمارەیەک دەبێت سەرکەوێت. و خاڵێکی تر frontman ەکە لەگەڵ سیۆنگ تەواو هەوڵدەدا لێ نزیک بێتەوە، باسی هەندێک شتی بۆ کرد، هەندێکی دڵنیان هەمومان دەزانین درۆیەوە، بەڵام ڕاستیشی تێدا بوو. یەک لەو شتە گرنگانە کە ویستم باسی کەم، کاتێک شیرەکەی دەدەنێ، من ڕاستەوخۆ پێکەنینمان، چونکە ئەگەر بە بیرتان بێ لە season ی یەکەم پیاوە پیرەکە شیر ناخوا، سیۆنگ شیر ناخوا، ئێستا ژمارە یەک، ئێ باش ئەو هەموو شیر نەخواردنە دەبێت چ پەیوەندێکیان هەبێ؟ بەڕاستی دەبێ باوک و کوڕ نەبن، ئەوانە برا نەبن، نازانم بەڕاستی فکرم بۆی دەچێت کە ئەوانە لە عایلەی یەک بن، ئەو جا ڕاست دەرچێ ڕاست دەرناچێ. بەڕاستی دەبێت چاوەڕێ بین بزانین لە episode ەکانی تر یان لە season ەکەی داهاتوو چی دەبێتن. وە خاڵێکی تر کە گومانی منی نەهێشت کە کەشتیوانەکە خیانەتکارەکەیە، پیاوی frontman ە، چونکە بەڕاستی چاوەڕوانی دەکەوتنی پەیوەندی ناو frontman و کەشتیوانەکە دەکەم، چونکە کاتێک لەگەڵ یەکێک لەو پیاوانەی کە سیۆن کە سوکادەچی لە دوای خۆی بەجێشتووە، وانە هەمومان دەزانین کە لەگەڵ یەکێک لە پیاوەکان دادنیشێ، وەک ئەوەی کە مۆزوعەکە نەزانی وانگ بۆی باز نەکرد بێ، دەیەوێت لە کابرای دەربێنێتن. ئەو جۆرە تەسەڕوفە، ئەو جۆرە پرسیارکردنە بەڕاستی گومانی لای من دروست کرد. بیرم بۆی چوو کە باشە وانگ چۆن وانگی ڕزگار کردو ئەو پیاوە چۆن ئەو کاتە لێوێن دەربووە، ئەگەر پەیوەندی بە front ەوە نەبی، frontman ەکەوە نەبی، باشە ئەو چەند ساڵی لەگەڵ وانگ دەڕوا، کەواتە ئەو کەشتیوانە وەی کردووە دوورگەکە نەبینێتەوە. ئەوانە هەموو لێکدانەوە کە بەس بەڕای من خیانەت کارەکە کەشتیوانەکەی کە ڕێگەی نەداوە وانگ بگاتەوە دوورگەکە. لەوانەیە لە episode ەکانی تر زیاترشمان بۆ ڕوون بێتەوە، با چاوەڕوان بین. کۆی ئەو episode ە باش نەبوو، خراپیش نەبوو، بەڵام چونکە یاری دووەمی تێدا نەکرا هەڵیان گرت بۆ episode ی پێنجەم. بەلای منەوە rating ی من بۆ episode ە 7 زۆر بێ کەم نییە. هیوادارم episode ەکانی تر surprise ی زیاتری تێدا بێ، هەرچەندە دڵنیاشم یاری دووەم قوربانی زۆری تێدا بێ. شتێکی تر کە با لە بیری نەکەم، بەڕاستی کۆمیدیترین squad لە یاری دووەم squad ی پێنج کەسیەکە، پیرێژنەکە و کوڕەکانە لەگەڵ ژنە مەسیحەکە و هاوڕەگەزخوازەکە. دیسان focus ی زیاتریان خستە سەر هاوڕەگەزخوازی، هاوڕەگەزبازی، کە ئەو شتێکی. لای من مەقبول نییە، لای توش ئازادی. لە کاتی خۆی شاڵە زیاتری باز دەکەم. با ئێستا episode ی پێنجەم سەیر بکەین و بزانین چی ڕوودەدا. Episode ی پێنجەمیشمان تەمەشا کرد. لە شوێنە ڕاوەستەکە لە یاری دووەم بوو، هەر لەوێوە دەستی پێکرد. بینیمان تیپی پیرێژن و کوڕەکە کە کۆمیدیترین تیپی ئەو یاریەنە، یاریەکان بە زەحمەت دەبرن، بەڵام بینیمان چ جۆش و خرۆشێکی دروست کردو چ هانێک دەدرێن لەلایەن ئەوانی ترەوە کە بەڕاستی ئەوە دڵخۆشکەرە، چونکە ئەگەر ئەو تیپە بمری پێنج یاریزان ئێ ڕێژەی پارەی هەر یەکێک لەوانەی کە دەمینێنەوە زیاتر دەبی، بەڵام بینیمانەوە کاریگەری نەبوو لای زۆربیان، لای هەندێکیان خۆویستانە ئەوە کێشە نەبوو، بەڵام لای زۆربیان دڵخۆشیان دەردەبڕی بە سەرکەوتنی تیپەکەیان، تیپی پیرێژن و کوڕەکە. ئەو یاریە هاوڕیان ئەگەر بینیتانە بێگومان کاتێک squad ی ژمارەیەک و سیۆنگ یاریەکەیان دەست پێ دەکاتن، سێ یاریەکەم زۆر زۆر بە ئاسانی تێدەپەڕێن، بەڵام یاری چوارم کە سڕەی ژمارە یەک دێتن خولانەوەکە دووجار بە دەستە ڕاست تاقی دەکاتەوە پاشان بە دەستە چەپ، شتێکی گوماناوی بە من تەنیا دەیویست دەقەکەم بگاتە دەقەی ئاخیری و شتەکە پەرۆشیمان زیاتر بکاتن، هەر ئەوە بوو، دەنا هیچ معقول نەبوو. هیچ یاریزانێکم نەبینی دەستەکانی بگۆڕێت، تۆ ڕاستەی بە ڕاستە لێی دەدەی، بە چەپە بی خولانەوەکە بە دەستی چەپە ئەنجام دەدەی. بەڵام کاتێک سڕەی سیۆنگ دێتن پێنجار ئەوەکە لێ دەداتەوە، بینیمان بەڕاستی ژمارەیەک زۆر زۆر زیرەکانە acting ێکی زۆر جوانی کرد، یارمەتی سیۆنگی دا، ئەوە شتێکی زۆر زۆر جوان بوو. وەخاڵێکی تر لەسەر بابەتی دەنگدانەکە هاوڕێیان شتێک هەیە لێرە، ئەو یاریە بە دەنگدان ڕاوە ناستی ڕا ناگیرێ هەڵناوەشێتەوە، چونکە بەڕاستی لە season یەکەم شتێکی وامان بینی هەر خۆشیان گەڕانەوە، بەڵام ئەو یاریە دوای هەر یاریەک کە دەنگدان دەکرێتن تۆ ئەگەر چاوەڕێی ئەوە بکەیت بە دەنگدان یارەکە هەڵبوشێتێ هەڵناوەشێتەوە، چونکە بەڕاستی لایەنێکی زۆر کە لەو یاریزانێکی زۆر کە لەو یاریانە بەشدارن قەرزارن، قەرزارەکانیشیان زۆر زۆر خەیاڵیە، یعنی پێیان ئاسایی کە لێرە بمرن لە ناو یاریەکە بمرن باشتر لەوەی بچنەوە دەرەوە بەدەست کەسانی تر بمرن، بەوان هەر مردنە، کاتە بۆچی ئەو دەرفەتە لە دەستە خۆیان دەن؟ ڕاستە زۆر زۆر زۆریان ترساون، بەڵام لایەنێکیش هەیە کە تەماحی یەکجار یەکجار زۆر بووە، دوای هەر یاریەک پارەکە لە پێش چاویان زۆر دەبێت، بەڕاستی شتێکی پێشبینی نەکراوە ئەگەر یاریەک هەڵبۆشێتەوە. خۆی ئەگەر سەرەتای یاریەکە ئەگە بینی بێتەن تازە هاتنە ژوورۆ جەماعەتی پاسەوانەکان بێ دەماچە هاتن، هیچ ئەسلیحەکیان پێ نەبوو، بۆ؟ چونکە ئەو کاتە ئاسان بوو یاریەکە هەڵبوەشێتەوە دەنگ بە نەخێر بدەن، بەڵام ئەوان بێ چەک هاتن و پارەکەیان ڕوون کردەوە، یعنی تەماحی دایە یاریزانەکان، ئەوە بوو چونە داخلی یاری دووەم بوون، بەڵام کار کە داخلی یاری دووەم بوون ئەو کاتە زۆر قورسە یاریەکە هەڵبوەشێتەوە، ئەوان قەرزەکەی خۆیان لە پێش چاوە و ڕێژەی ئەو پارەش کە بەدەستی دێن لە بەر چاویتیان، دوای هەر یاریەک دوای مردنی یاریزانەکان پارەکە زیاتر دەبێت، بۆیە تەسەوڕ مەکەن بە دەنگدان یاریەکە هەڵبۆشێتەوە. ڕاستە سیۆنگ زۆر قسەی جوانی کرد، زۆر ڕاستی ڕوون دەکاتەوە، بەڵام بێ ئەنجامە. و بابەتێکی تر بەڕاستی بابەتی ئەو ڕەگەزبازەکانە کە زۆر زۆر گرنگی پێدەدەن، focus ی دەخەنە سەر ئەو ئەکتەرێک هەیتمان ڕەگەزبازە، ڕەگەزخوازە، ڕەگەزی خۆی گۆڕیوە، focus ێکی زیاتریان خستۆ سەری، کردیتوانە بە کەسێکی باش و زیرەک و بەسوود. الله اکبر الله مەلا بوو لەو کاتە بانگیدا. ڤیدیۆکە دەقەک ڕادەگرم و دەست پێ دەکەمەوە با مەلایەکە تەواو بێ. بەڵێ هەر لە بابەتی ڕەگەز گۆڕاوەکان بوو کە مەلا بانگیدا، نامێنست زۆر لەسەری بڕۆم، بەڵام وەک گوتم بەڕاستی دەیانەوێت بە کەسێکی باش و بەسوود و زیرەک نیشانمانی بدەن بۆی لە خەیاڵمان بمێنێتەوە، بۆی کاریگەری باش بەجێ بێڵێتن، focus ێکی زیاتر دەخەنە سەر. دڵنیام لە episode ەکانی تریان لە باسانی نامرێتن، ئەگە بمینێتەوە لۆ season ی سێم دڵنیا بن کە focus ێکی زۆر زۆر زیاتری دەخەنە سەر و زۆر زۆر پاڵەوانانە نیشانی دەدەن، ئەو پێشبینی منە. و بابەتێکی تر ژمارەی یانزەی پاسەوانەکان ئافرەتەکە بەڕاستی جێگای گومانە، جارێک تریش لێک لە episode ەکان باسم کرد کە ئێستا یەک بەخۆم تەنیا چاوەڕوانی خیانەتی ژمارە یەک نیم، بەڕاستی لەو زیاتر یان بەقەت ئەو چاوەڕوانی دەرکەوتنی ژمارە یانزدەمە، بزانم چی دەکاتن ئەو لە. فەرمانی جێگری frontman ەکە هەڵگەڕاوەتەوە، چونکە ئەگە دیقەتمان دابێ جێگری frontman بە نێنی لە خوارەوە ژوورێکی دروست کردووە، ئەندامی کەسە مردووەکانەوە هێشتا نەمردون ئەندامەکانیان بەکەلک دێ دەردێنێ و دەیان فرۆشێتن. بەڵام ئەو پاسەوانە ئافرەتە ژمارە 11 چی دەکاتن؟ نایڵێ ئەوان گولە لە شوێنێکی وای دەدەن کە بەکەلک بمینێ، بەڵام ئەو دێ گولەی دووەمیان لێ دەداتن بە تەواتی دەیان کوژێتن بۆی ئەندامەکانیان بەسوود نەمینن، کە ئەوەش بەڕاستی گومانە. چاوەڕێ دەکەم زانم چۆن یارمەتی یاریزانەکان دەدا یاخود لە ماسک لەبەرەکان هەڵدەگەڕێتەوە، شتێکی وا ڕوو دەداتن دڵنیامە. بەس بابزانین ئەو episode ە یان بەشی سێمە ئیشەڵا. ئەو episode ە بە شێوەیەکی گشتی باش بوو، خراپ نەبوو، بەڵام شتێکی وا نەبوو کە زۆر زۆر گەورەی بکەین. شتی وا گەورە یاریزانی گەورە نەمرد، ئەو یارزانەی کە بەرچاون و چاوەڕانی مردنیان سەرکەوتنیان دەکەین و شتێکی وا نەبوو، surprise ی وا گەورەی تێدا نەبوو. تەنیا یاری دووەم تۆزێک جیاواز بوو، تۆزێک نا هەر تەواو جیاواز بوو لە season ی یەکەم، کە ئەو شتێکی باش بوو. rating ی من بۆ ئەو episode ە 7ە، 7 لە 10. بابزانی episode ەکانی تر چیمان پێدەبەخشێت، بابی نەریبین. ئەوانە لە بەزمی خۆیان ناکەون، کاتی مردنیان نزیک. بینەری episode ی شەشەمیش بووین. بەڕاستی episode ێکی تابڵێ شۆکەینەر بوو، تابڵێی خەمناک بوو، دڵی پڕ دەکردی. یاریەکی تەواو جیاواز بوو، یاریەکی تەواو ترسناک بوو. هەندێک دیمەنی تێدا بوو slow motion بوو کە بەڕاستی یاریەکە و دیمەنەکانی بە چێشتر کردبوو. دوو حاڵەتی زۆر زۆر ناخۆشی تێدا بوو، یەکەچیان پیرێژنەکە لەگەڵ کوڕەکە کاتێک دەست یەکتریان گرت و دەیانەوێت بچن بۆ یەک لە ژوورەکان، بەڵام ڕێگریان لێ دەکەن. لەو کاتەدا دیمەنی پیرێژنەکە بەڕاستی زۆر زۆر دڵت پڕ دەکاتن کاتێک تەنیا سەیر دەکاتن و بە بێدەنگی، ئەگەر دیقەتی چاوی بدێ بەڕاستی ترسی پێوە دیارە، ناومێری پێوە دیارە، یعنی دیمەنێکی بەڕاستی تراژیدی بوو بەلای منەوە، زۆر زۆر ناخۆش بوو. و دیمەنی دووەمیان دیمەنی کچ و کوڕەکەی squad ی ثانۆس کە یاری مقەست و کاغەز دەکەن، کچەکە پێ دەڵێ دەستی خۆی وا لێ دەکات دیکاتە قاقەز کە پێ دەڵێ لەگەڵ من وەرە، بەڵام کوڕەکە خیانەت لێ دەکات. خیانەتێکی بێمانا بوو، چونکە ئەو کچە زۆر زۆر یارمەتی دابوو، ئەو خیانەتە لەو کاتەدا بۆ نازانم. بەس ئەو کوڕە یان زۆر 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 ترسناکە یاخود وا خۆی دەردەخە کە فەقیرۆکەیە. ڕەنگە لە episode ەکانی لە episode ی پاشتر ئاخیری episode کە episode ی حوتەمە یاخود لە season ی سێم بۆمان بەدیارکەوێت. بەس بەڕاستی زۆر زۆر جێژە بەوەی خۆمان بە زمانی خۆمان وشەکە ناشینە، بەڵام بەڕاستی زۆر بێمانا بوو، زۆر زۆر لە دڵم بۆ ئەو خیانەتە، چونکە نەدەبووە وا بکاتن. و بابەتێکی تر هەوڕیان ژمارە یەکە، ژمارەیەک بەڕاستی خراپەکاری ئەو یاریەیە، بەڵام دڵنیام دوای تەواوبوونی زنجیرەی Squid Game هەرو بەشەنا بە کۆی زنجیرەکان دەڵێم سێ بەشە، ئەگەر بەشی تکەی لێ بەرهەم نێتن دڵنیامە دەبێتە یەکێک لە خراپەکارە زۆر زۆر خۆشەویستەکان لە بیرکردنەوەی ئێمەدا، یعنی دەمێنێتەوە تا هەتایە. و حاڵەتێکی تر دەنگدانەکە بوو، دووبارە دەنگدانەکە پشێوێکی زۆر زۆری نایەوە. بەڕاستی ئێستا لە حاڵەتێکن یاریزانەکان کە ترس زۆر زۆر زیادی کردووە، لەولاش گروپێکی ترێکە تەماحیان زۆر زۆر زیادی کردووە، ئێستا گەشتن و بۆی کە ئەو پاراگەر بەدەستی بێنە قەرزەکەی دەدەن و ژیانی خۆشیان دووبارە دروست دەکەنەوە کە ئەویان لە مێشکیان دەرناچێت، بۆی ئەو دوو گروپە دایم ئاژاوەیتیان و لای خراپەکارەکانش هەمیشە زیاترن. یاریەکان ناوەشێتەوە بەدەنگدان، بەس دیار بوو دەبێتە شەڕ بۆ چونکە هەکە قاپی خواردنەکانیان کردەوە چەتاڵەکە بە دیار کەوت، ئاماژەیەکی ڕوون بوو کە دەبێتە شەڕ. ئەو بینیشمان شەڕەکە ڕوویدا و زیانێکی زۆریان لە خۆیاندا و ترسێکی زۆرتریان بڵاو کردەوە. هەردووکیان تعبیریان لە هەستەکانی خۆیان لەو کاتەدا دەکرد. بەڕاستی هەیە بوو کە تاو دەیوست قوتار بێتن و هەش بوو دەیوست بەردەوام بێ زیاتر، بۆیە دەنگدانەکە کە بە تعادل بوو ڕۆژێکی تریان درێژ کردەوە، بۆیە ئەو شەڕە ترسناکە و دڵنیا بن لە season ی ئاخیریش ئەو شەڕە زۆر گەورەتر دەبێتن. بەڵام خۆشی ئەو شەڕە چ بوو کە ثانۆس مرد، سانۆس خراپەکار یاریزانە زۆر زۆر ناشینەکە، ئەکتەرە زۆر زۆر ناشینەکە کە. ڕاپەرەکەی کە خۆی ناوی لە خۆی نابوو ثانۆس مرد مردنێکی شایستە بەڵام بەس لەوی بێتامتر هاوڕێیەکەیتی بەڕاستی چاوەڕێی مردنی ئەویش دەکەم زۆر زۆر بێتامە زۆر زۆر ڕفتار و کاردانەوەی زۆر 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 ناشیرنە. لەلایەکی تریشەوە هاوڕێیان ئەو گروپەی کە سیۆنگ لە دوای خۆی جێهێشتوونە بێ ئامانج دەسوڕێنەوە، هیچ هەدەفە شوێنێکیان بینیەوە کاتێک دابەزین بۆی چێکی ئەو شوێنە بکەن ئەو بوو تەقینەوە گوڕیدا و کە ئەوەش ئاماژە بوو کە چەند هەنگاوێک لە پێش ئێوەینە بۆیە کۆڵ بدەن زیاتر بێنەوە پێشەوە قوربانی زیاترتان دەبێتن کە ئەمەش ئاماژەیەکە لەو season ە زۆر زۆر زەحمەتە دوورگەکە ببیننەوە، بەڵام لە season ی کۆتایی بە دڵنیایەوە دەبێ بیبیننەوە ئەو کاتێک کە خیانەتکارەکە ئاشکرا دەبێت. تا ئێستا کەشتیوانەکەمان بۆ ئاشکرا نەبووە، بەڵام دڵنیام لە episode ی داهاتوو یاخود season ی سێ با دیار دەکەوێتن ئاشکرا دەبێت کە ئەو خیانەتکارەکەیە ئەو هۆکار بوو کە نەیەشتووە هوانگە تا ئێستا دوورگەکە ببینێتەوە. episode ێکی خۆش بوو، زۆر زۆرم بەدڵ بوو، بۆیە rating ی من بۆ episode ە 8 لە 10ە. هیوادارم episode ی حوتەم بتەقێتەوە. با بینەری بزانین episode ی حوتەم چی تێدایە. دوای سەیرکردنی کۆتا episode، episode ی حوتەم بەڕاستی شۆکێنەر بوو، بەڕاستی خەفەتاوی بوو. خیانەتەکەی ژمارە یەک frontman ەکە بەڕێوبەری یاریەکە بەڕاستی لە کاتێکی زۆر زۆر ناسکدا بوو، یعنی بەڕاستی ئازاری دەگەیان، بەڕاستی خەفەتاوی و شۆکێنەر بوو. تۆ نزیکترین هاوڕێی سیۆنگ یاریزانی ژمارە 390 نیەنەکەتی پاراست، تۆ بە ساردی بەرامبەری گولەچی لێدۆ بیکوژە تەنیا لە بەخاتری چ؟ بۆ ئەوی کە سیۆنگ ئازار بدات، زیاتر تێکی بشکێنێ، زیاتر ناومێدی بکات، زیاتر وە بکە بێ بێتن. حاڵەتێکی زۆر زۆر ناخۆش بۆ خیانەتەکە. هەمومان چاوەڕێمان دەکرد کە دەستی ژمارەیەک کەشف بێ، ئاشکرا بوو لای هەمومان. هێشتا سیۆنگ نازانێتن کە ژمارە یەک بەڕێوبەری یاریەکەیە. دڵنیام لە season ی سێم ئەو حاڵەتە ڕوودەداتن، بەرامبەر یەک دەبن. ئەو کاتە بۆی دەردەکەوت کە ژمارەیەک کە لە گروپەکەی خۆی بوو بەڕێوبەری یاریەکەیە. ئەو کاتەی بەڕاستی جوانترین دیمەن دەبێتن، خۆشترین دیمەن دەبێتن. حاڵەتەکان چی دەبن نازانم جارێ، بەڵام بەڕاستی چاوەڕێ و لەختەیە دەکەم. و پلانەکەی سیۆنگ بە شێوەیەکی گشتی زۆر زۆر باش بوو، یان ئەسڵەن باوەڕم نەدەکرد هەتا ئەو حەدە بڕوا، هەتا ئەو بەردەرگای management ەکە بڕواتن، پاساونەکان بۆ شێوە بکوژێت و بیان ترسێنێت. بەڵام ئێمە دەمانزانی کە ژمارەیەک لەگەڵ سیۆنگ لە یەک گروپە لە تەنیشتیەتی، دەمازانی پلانەکە سەر ناگرێتن. بەڵام دوای ئەوەی کە دەستەکەشی کەشف بوو، ڕاستە frontman ەکە تۆزێک مەجالیدا بچنە پێشەوە، مەجالی دە کە هەندێک کەس بکوژن، بەڵام مادەم frontman ەکە لەگەڵ سیۆنگ پێکەوەنا، هەموو نێنەکانی سیۆنجی زانی، هەموو قسەکانیان گوێ لێ بوو، بەرنامەکەی زانی، ئێکەواتە دڵنیا بن کە ناگاتە ژووری بەڕێوبەرەکە. بینیشمان پێشەوەی بگاتن ڕاگیرا و دەستگیر کران و نزیکترین کەسیشی لەدەستدا و چەند کەسی باشیش لەو شەڕەدا مردن. ئەوەی دەمینێتەوە بەڕاستی چاوەڕێی season ی سێم دەکەین، با بزانین کاردانەوەکان چیرۆکەکان بەکوێ دەگاتن. و حاڵەتەکی تر ژمارە 388، ئەمن ئێستش نەمزانی ئەو یاریزانە کە یاریزانی ژمارە 388 کە چوو لە ناو گیرفانی پاسەوانەکان بۆ مەخزەنی زیادە بگەڕێ، چونکە گولەیان کەم پێما بوو. من ئێستش نەمزانی ئەو فۆبیایە لە کوێ هات، ئەو ترسە لە کوێ هات، سڕ بوو. ئەوی شەر بە خیانەت حسابە. دووەمیش یاریزانی ژمارە 390 کە frontman ەکە کوشتی ئاخیری episode ی کۆتایی، ئەو نێنی بۆ شاردەوە کە لە یاری سێم کە لەگەڵ ژمارەیەک لە یەک ژووردا بوون کەسێکی کوشت، بۆ لە سیۆنجی شاردەوە. دوو جار ویستی پێی بڵێتم بەڵام پەشیمان بووە. باشە لەبەر ئەوەی بوو ترسا لێی کە پیاوێکی لە پێش کوشتووە، یان سەرسام بوو پێی، یاخود وای هەست کرد قەناعەتی وا بوو کە لە بەخاتری ئەو پاراستنی خۆیان ئەو ئیشەی کردووە. بەڵام یەکەکی کوشت یاریزانی ژمارە یەک یاریزانێکی کوشت، بەڵام 390یش کاتێک دەرگاکە دادەخا ئەویش یەکەکی کوشت. مردنەکە هەر مردنە، هەردووکیان سەبەبی کوشتنی دوو یاریزانی تر بوون. و خاڵێکی تر کۆتاییەکەی بوو کەشتیوانەکە بوو کاپتنەکە بەڕاستی ئاشکرا بوو دەستەکەی پێشبینەکەمان ڕاست دەرچوو هۆکارەکەمان زانی وانگ بۆچی هەتە ئێستا نەدەگەیشتە دوورگەکە کەشتیوانەکە ڕێەکەی لێ غەڵەت دەکرد ڕەنگە چەند جاری تر گەشت بێتە نزیکی دوورگەکە و کاپتنەکە ڕێڕەوەکەی گۆڕی بێتن یان سەرنجی پەرت و بڵاو کرد بێت. ئەو حاڵەتەش خۆش بوو کە کاپتنەکە ئاشکرا بوو لای ئێمە، بەڵام هێشتا لای وانگ ئاشکرا نەبوو، ئەویش بۆ season ی ئاخیر هەڵدەگیرێ، دەبێ ئاشکرا بێتن. کۆتایی کۆتایەکەی ناخۆش بوو، بەدڵی منیش نەبوو، منیش دەمویست زۆر شتێکە ڕوون ببێتەوە، بەڵام بۆی چیرۆکەکە بە تێر و تەسەلی بۆ بینەر ئاوا پێشکەشی کەن پێویستی بە وەرزێکی تر بوو، پێویستی بە لانی کەم سێ چوار زیاتر episode ی تر بوو، بۆیە نیان ویست پەلەی لێ بکەن کە کارێکی زۆر زۆر باش بوو، ویستیان بە تێر و تەسەلی season ێکی تر زیاد کەن و ئەوەی لە هەگبەیاندایە لە season ی ئاخیر هەموو چیرۆکەکان ڕوون بێتەوە، وەکو بڵێ ئاوی بینەر بدەن یان تێر ئاوی بکەن. بەڕاستی بە پەرۆشیم بۆ بەشی سێم، وای لێکردن کە لە مەراق بمێنێت، چونکە Squid Game بەڕاستی ئاماژە زۆر بەجێ دێڵێ، یعنی کۆمەڵێک پرسیار لە فکری هەر یەکێکماندا هەیە، ئاخۆ ئەوە ڕاستە نە ئەوە ڕاستە، ئەوە گومانە، ئەوە ئەو شتە ڕوودەداتن. season ی سێم وەڵامی هەموو پرسیارەکانە. بەڕاستی episode ی ئاخیر episode ێکی باش بوو، زۆر زۆرم زۆر زۆرم بەدڵ بوو و شۆکێنەر بوو، خەماوی بوو، بەڕاستی هەندێک حاڵەتی زۆر زۆر ناخۆش بوو کە ڕوویدا. و rating ی من بۆ episode ی کۆتایی 8 بەدڵم بوو، هیوادارم season ی سێم زۆر زۆر باشتریش بێت. وە لە کۆتایشدا هاوڕێیان یەک دوو قسە مابوو ویستم بیکەم. بەڕاستی زنجیرەکە جوان بوو، بەڕاستی ڕام لێ بوو، ڕاستە لە ئاستی season ی یەکەم 5 لە 10ە لە ئاستی زنجیرە یەکەم، بەڵام وەکو بەشی دووەم وەکو season ی دووەم بەڕاستی جوان بوو، خراپ نەبوو. کاتێ season ی سێمیشی دێتن دڵنیا بن چیرۆکەکان زۆر زۆر بە جوانی دەگاتە کۆتایی، دڵنیام بە بینینی بەشی دووەم زۆر زۆر ئومیدەوارم کە بەشی سێم شتێکی زۆر زۆر جوانە، شتێکی زۆر گەورەتر و شۆکێنەرتریان هەڵگرتووە بۆ season ی سێم، هەر لەبەر ئەوەشە کە درێژیان کردوێتەوە. چەند خاڵێک هەبوو ویستم لەسەر درامەکە باسی بکەم کە لە episode یەکەمەوە تا ئاخری لە ناو مێشکم بوو. یەکێک لەوانە ئەو ژنە مەسیحە بوو کە لەسەری سەرەوەی قەرەوێلەکە دانیشت بوو، ئەوە ڕێک مەبەستی قەشە و پیاوانی ئاینی بوو کە دەلالەت لەوەی بکە قەشە و پیاوانی ئاینی کە خۆیان بە نوێنەری خودا لەسەر زەوی دەزانن، خۆیان هەمیشە پێ لە ئاستێکی بەرزترە لە مرۆڤەکانی تر. و خاڵێکی تر بینیمان ئەو زنجیرە ئەوەی نیشاندا کە خۆشەویستی دایک بۆ کوڕەکەی خۆشەویستێکی کوێرانە و زۆر، ئەگەر پەروەردەکردنێکی باش نەبی، بینیمە منداڵەکەی چۆن دەرچوو، منداڵێکی لاواز دەردەچێت، منداڵێک توانای بڕیاردانی نابێتن. بۆیە زۆر گرینگە دایک و باوکان ئاگاداری منداڵەکانیان بن، چۆن پەروەردەیان دەکەن، چۆن خۆشەویستیان دەدەن، لە چ شتێک دەیانگرنەوە، بۆی لە دواڕۆژدا ئەو منداڵەکە گەورە دەبێت کەسێکی بەهێزی لێ دەرچێت، وەکو کوڕی پیرێژنەکە نەبێتن، لە هەموو حاڵەتێک پشتی دەگرت، لە هەموو حاڵەتێک نەیدەشکاندەوە، چونکە هەندێک جار پێویستە بیشکێنی و بۆی گەورەتر بێت، هەندێک جار پێویستە بگەڕێ بۆی پازێکی دوورتر هەڵبدەی. وە خاڵێکی تر دراوە ئەلکترۆنیەکان بوو کە لە زنجیرەکە ئاماژەی پێدا کە کۆمەڵێک یاریزانمان بینی بۆی دراوە ئەلکترۆنیەکانەوە لە ناو یاریەکەدا مەوجود بوون کە ئیفلاسیان کردبوو، باوەڕیان بە دراوە ئەلکترۆنیەکان کردبوو کە ئێستا لە جیهاندا بەڕاستی یەکجار یەکجار زۆرە لە تەواوی جیهان، کۆمەڵی خەڵک کۆمەڵێکی زۆر زۆری خەڵک ئیفلاسیان کردو بۆ دراوە ئەلکترۆنیەکان. وە لە هەرێمی کوردستانی ئێمەش بەڕاستی ڕۆژانە دەیبینین قوربانی دراوە ئەلکترۆنیەکان گەلە گەلە زۆرن، کێشە دراوە ئەلکترۆنیەکان گەلە گەلە زۆرن. وە خاڵێکی تر ئاگداری کەسە نزیکەکانتان بن، ئەو کەسانێک کە متمانەیان پێ دەکەن چەند نزیکتر بن ئاسانتر دەتوانن ئازیەتت بدەن، چونکە ئەوان دەزانن لە کوێت دەدەن. لەوە بۆمان بەدیارکرد ژمارەیەک بەرامبەر سیۆنگ چی کرد و کاپتنی کەشتیوانەکە بەرامبەر وانگ چی کرد، چەند ساڵە. ووانگ دەیەوێت دوورگەکە بدۆزێتەوە، بەڵام کاپتنی کەشتیەکە ڕێڕەوەکە دەگۆڕێ بۆی ووانگ لە ئامانجەکەی دوور بخاتەوە. بۆیە هیوادارم کوێرانە متمانە بە هیچ کەس نەکەین. خۆمان خۆش بێ و خۆت بە. هاوڕێی دڵسۆزت هەبێ، کەسە ئازیزەکان با لە چواردەورت بن، بەڵام کوێرانە هەڵیان مەبژێرە. پشت بە خۆت ببەستە پێش هەموو شتێک، بۆی ئەگەر بە تەنیاش مایەوە شکست نەهێنی. هیوام دڵخۆشی هەمووتانە، هیوادارم توانیبێتم سوودێک بگەیەنم. تا زنجیرە فیلمێکی تر، خواتان لەگەڵ.